فێربوون لە ڕێگای چیرۆکەوە وانەی سێهەم. سڵاو ئازیزان و خۆشەویستان، هیوادارم وانەکانتان بەدڵ بێت. تکایە comment بنووسن، تکایە share ی بکەن هەتاوەکو زۆرترین کەس بیبینێ. بەو ڕێگای ئێمە بتوانین ئەم خزمەتە بچکۆلی ئێوە کە ئیکین زۆرترین کەس لێی سوودمەند بێت. Mary was an English girl, but she lived in Rome. She was 6 years old. Last year, her mother said to her, "You're 6 years old now, Mary, and you're going to begin going to school here." بەڕێزان، کەم کەم بۆتان وەرەگێڕم و ئەگەر تێبینێ شتێکی گرنگ هەبێ پێتان ئەڵێم. سەرەتا نووسراوە Mary. Mary ناوی کچە، واتە مەریەم، بەڵام ئەگەر مەبەست پێی زەواج بێ spell ەکەشی ئەگۆڕێت بە double R و هەروەها ئەڵێی marry. کەواتە ئەمە چییە؟ Mary was an English girl، کچێکی ئینگلیز بوو، but she lived in Rome، لەکوێ ژیا؟ لە ڕۆم، ڕۆمی ئیتالیا. She was 6 years old، ئەو تەمەنی 6 ساڵان بوو. ئەگەر من ئەمە بە بەریتانی بڵێم، ئەڵێم she was 6 years old، بەڵام بە ئەمریکی ئەڵێ years. Last year her mother، بەڵام ئەگەر بە بەریتانی بیڵێم، ئەڵێم last year her mother said to her، بەس بە ئەمریکی last year her mother said to her. بەڵێ، ساڵی ڕابردوو her mother، دایکی، said to her، پێی وت. ئەڵێی said، ناڵێی سەید. بەڕێزان، سێ هەر سێی کوردی، سێ د دێکی پێ بلکێنە، said. Last year her mother said to her، پێی وت، said، you're، یەعنی you are 6 years old now، تۆ ئێستاکە تەمەنت 6 ساڵانە. Mary کچم، ماریام، and you're gonna، و تۆ، ئەم gonna بۆ پێشبینی لە ئایندە، یا بڵێ نیازم وایە یان شتێک وابێ لە ئایندە بەکاری ئەهێنی. جا لێرە ئەمە مەبەستی ئەوەی باس لە ئایندە ئەکا و ئەم ئایندەیە پێشبینیەکی تەواوەکە ڕوایە، بۆیە ئەڵێ you're gonna begin، begin دەست پێ ئەەکەی، going to a school. ئەم going to یان واتە ڕۆشتن، چکە بە دوای خۆ فعل نهاتوە تا بڵێ وای لێت فعلەکە بۆ ئایندە ئەبێ یا نیاز وایە یا شتێکی وە. یەکسەر ئەڵێ begin، دەست پێ ئەکە. ئەم دەست پێکردنە دوای ئەوەڵێ going to، واتە ئەڕۆیت، to school، to a school، بۆ قوتابخانێک. لەکوێ؟ Here، لێرە. بەڕێزان، here، here، ئەڵێ here، here، بەڵام ئەگەر بڵێ ئەو کچە وەکو ئەڵێ said to her یا said to her، کەواتە here لەگەڵ her زۆر جیاوازە، بەڵام پێچێ خەڵکانێک بە هەڵا تێکەڵی کەن. You're gonna like it very much because it's a nice school. Is it an English school? Mary asked. Yes, it is, her mother said. Mary went to the school and enjoyed her lessons. Her mother always took her to school in the morning, brought her home and brought her home in the afternoon. لە سەرەتاوە سەیریکە. You're going to، واتە you are going to like it، واتە پێشبینی ئەوە ئەکا کە تۆ بە دڵنیایی حەزیت لێی ئەبێت، پێت خۆشە بێ. چەندێک؟ Very much، زۆر زۆر حەزت پێ بێت، because it's a nice school، چونکە قوتابخانەیەکی خۆشە. بەڕێزان، nice ئەگەر بۆ هەنێ شت بەکاری بێنی واتە جوان، بەڵام ئەگەر بۆ کەسێ بەکاری بێنی واتە ئەو کەسە باشە. He's a nice man، پیاوێکی باشە. بەڵام بۆ شتێکی وەکو قوتابخانە یا ئاوهەوا واتە ئەمە خۆشە. It's a nice school. Is it an English school? ئایا قوتابخانەکە ئینگلیزییە؟ Mary asked. Mary پرسیاری کرد. Yes, it is. بەڵێ. Her mother said. دایکی وتی. Mary went to school. Mary went to واتە ڕۆشت. Mary went to school، ڕۆشت بۆ قوتابخانە، and enjoyed her lessons. چێژی وەرگر لە lessons. بەڕێزان lesson واتە وانە، بەڵام بیستن پێوترێ listen بە I. Listen بەس ئەمە lessons وانەکان، چێژی وەرگر لە وانەکانی. Her mother دایکی always هەمیشە took her to school took her ئەیبرد بۆ قوتابخانە in the morning بەیانیان and brought her home ئەیهێنایەوە ئەیگەڕاندەوە ئەیهێنایەوە بۆ ماڵەوە in the afternoon in the the بۆ چونکە afternoon بە ئ دەستی پێ کردووە سەوتەکە بزوێنە لەبەرئەوە ئەڵێی in the afternoon لە قوتابخانە زۆر جارێ خوێنی ئەڵێن ئەگەر پیتەکە بزوێن بوو لێرە هەڵە ڕوئەیە بۆ چونکە afternoon ڕاستە پیتەکە ئەیە و بزوێنە سەوتەکەش هەر بزوێنە بەڵام ئەگەر وشەیەکی وەکو university وەرگین بە U دەستی پێ کردووە پیتەکەی بزوێنە بەڵام خۆ دەنگەکە بزوێن نییە لە خۆ ناڵێی the university ئەڵێی the university بچکە سەوتی ی لێیا بزوێن نییە. Last Monday دووشەمەی ڕابردوو واتە دووشەمان لێ قوتابخانە دەست پێەکە چونکە شەمە یەکشەممە پشووە دووشەمە یەکەم ڕۆژ دەستپێکردنی قوتابخانەیە هەموو هەفتەیەک Last Monday Her mother دایکی went to the school ڕۆشت بۆ قوتابخانە at 4 o'clock لە سەعات چوار بۆ سەعات دەڵێی at at 4 o'clock at 5 o'clock at half past seven بۆ نمونە at 4 o'clock سەعات چواری ئێوارە چوو بە دوای عادەتەن قوتابی لە ئەوروپا ئەتوانێ یا سەعات دوانزە بڕاتەوە بۆ ماڵ یان سەعات چوار ئەگەر چوار بێەوە دیارە ئەرکەکانی ماڵ و چالاکیەکانی پاش قوتابخانەش زۆر جار هەر لەوێ جێبەجێ ئەکرێ. And Mary ran out of her class وە مێری ڕای کردە دەرەوەی پۆل وەکو چۆن مەکتەب بەرەبێ هەمووی ڕاکە. We've got We've got We have got a new girl ئێمە کچێکی نوێمان هەیە. بەڕێزان وا جوانە ئەم گۆتەی لەگەڵ بێ. ئێستا بۆ نمونە من دەتوانم بڵێم I have a cell phone. I have a cell phone. من مۆبایلێکم هەیە. I have a cell phone. وا جوانە بڵێم I've got a cell phone. مەسەلەن لەم ڕستەیە ئەڵێ کچێکی تازەمان هەیە لە پۆلەکە لای خۆمان ئەڵێ کچێکی تازەمان بۆ هاتووە بەس لێرە ئەڵێ کچێکی تازە هەیە لە پۆلەکەمانە We've got a new girl in our class لە پۆلەکەمان today ئەمڕۆ کچێکی تازەمان بۆ هاتووە Mommy Mommy واتە دایە دایە Mother واتە دایک She said ئەو وتی با ئەم پارچەیەشی بخوێنینەوە She's 6 years old too ئەویش تەمەنی شەش ساڵە And she's very nice وە کچێکی زۆر باشە But she isn't English بەڵام ئەو ئینگلیز نییە She's German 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 واتە ئەڵمانی بەس ئەگەر بڵێی ئەڵمانیا ئەڵێی Germany ئەمە زۆر جار خەڵک لێی تێگەچێ German ناوی زمان و میللیەتە Germany ناوی وڵاتەکەیە کەواتە ئەم ئەڵێ She's German واتە ئەڵمانییە. Does she speak English؟ ئایا بە ئینگلیزی قسە ئەکات؟ Mary's mother asked لە ئینگلیزیا وایە یەکەم جار قسەکە ئەکەی عادەتەن لە زمانە ئەوروپیەکانە وایە یەکەم جار قسەکە ئەکەی ئەڵێ ئێمەی فڵان کەس وتی بەس لە کوردیا تۆ ئەڵێی ئەگەر تەرجومەی کەم بۆ کوردی ئەبێ یەکەم جار بڵێم دایکی مێری وتی پرسیاری کرد دایکی مێری پرسیاری کرد asked asked کت asked دایکی مێری پرسیاری کرد Does she speak English؟ بە ئینگلیزی قسە ئەکات؟ وتی No but she laughs in English بەڵام بە ئینگلیزی پێئەکەنێ دڵی خۆشە تەلەبەیەکیان بۆ هاتووە ئینگلیزی ئەزانێ ئینگلیزی نازانێ قسەی پێ بکا بەس ئەزانێ بە ئینگلیزی پێ بکەنێ Mary said happily بەڕێزان زۆر کەس ئەڵێ happy happy نییە و happy ە ئای کورد Mary said happily بەڵێ ئێستاکە ئینگلیزیەکەی بڵێ بڵێ ژیا lived lived بڵێ شەش ساڵان عمری شەش ساڵ ئەڵێ چی 6 years old 6 years old بڵێ ساڵی ڕابردوو ساڵی ڕابردوو Last year Last year بڵێ. تۆ حەزی پێ ئەکەیت. ها وەک چۆن لای خۆمان ئەڵێ کورە تەئکید حەزی لێ ئەکەی. You're gonna like it. You're gonna like it. You are going to like it. You're gonna like it. بڵێ قوتابخانەیەکی خۆش. A nice school. A nice school. بڵێ قوتابخانەیەکی ئینگلیزی. واتە مەنهەج و خوێندن ئینگلیزیە. English school. English school. بڵێ مێری پرسیاری کرد. Mary asked. Mary asked. بڵێ مێری چێژی وەرگرت لە دەرسەکانی یا لە دەرسەکەی. مێری چێژی وەرگرت. Mary enjoyed her lesson یا enjoyed ئەگەر بڵێی دەرسەکانی ئەڵێی lessons. بڵێ دایکی دایکی کچەکە دایکی her mother her mother. بەڕێزان سەوتی ڕ لە ئینگلیزیا نییە، رێنمان نییە، سەوتێکمان نییە بەو ناوە کە زمان بۆ پێشەوە بێ. ئیلا ئێمە رێمان هەیە رێ ناوترێ یعنی زمان نایەتە پێش ئەڵێ ر زمان بۆ ئاسمانەی دەم بۆ پشتەوە ئەڕوا ر ڕایەکیشتە دواوە her mother her mother بەڵام ئەمە گەر بە بەریتانی بیڵێم هەر دیار نییە ئەڵێی her mother Her mother بەریتانییە بەڵام her mother ئەمریکییە. بڵێ هەمیشە هەمیشە. Always always بڵێ ئەیبا بۆ قوتابخانە یا بردی با بە ڕابردوو بڵێین بەڵێ take ئەیبا ڕابردوو ئەڵێی took Took her to school. Took her to school. بڵێ بەیانیان بەیانیان. In the morning. In the morning. بڵێ ئەیباتەوە بردنەوە ئەیباتەوە بۆ ماڵەوە. Brought her home. Brought her home. Brought her home. بڵێ دوانیوەڕوان. In the afternoon. In the afternoon. بڵێ دووشەممەی ڕابردوو. Last Monday. Last Monday. بڵێ ڕایکردە دەرەوە. Ran out. Ran out. بڵێ پۆل. زۆر جار بۆ کۆرسیش هەروا ئەوترێ ئەڵێی چی؟ Class. بۆ نمونە بڵێی دەرسی ئینگلیزی یا کۆرسی ئینگلیزی ئەڵێ English class. بڵێ ئێمە هەمانە ئێمە هەمانە. We've got. We've got. بڵێ کچێکی نوێ کچێکی نوێ. A new girl. Girl. بەڵام بەریتانیەکان ئەڵێن girl. Girl. ئە ئە سەوتی ئە girl ئەم سەوتە لە کوردیا نییە. ئەمریکیەکە ئاسانترە ئەڵێ girl. Girl. ئەمڕۆ ئەمڕۆ. Today. Today. بڵێ دایە دایک نا دایە. Mommy. Mommy. بڵێ زۆر خۆش یان زۆر جوان زۆر باش هەمووی بە یەک وشە ئەوترێ. Very nice. Very very nice. Very nice. بڵێ ئینگلیز نییە کچەکە ئینگلیز نییە. She isn't English. She isn't English. بڵێ ئەڵمانییە. ئەڵمانییە. She's German. She's German. بڵێ قسە بکە یان قسەکردن قسە بکە. Speak. Speak. بڵێ پێکەنی ئەگەر بڵێ ئەو پێکەنی ئەبێ ئەسی کەس سێم چ ئەڵێ چی؟ Laughs. Laughs. بەڵێ بەڕێزان هاتینە کۆتایی ئەم وانەیە هیوادارم ئەم وانانەتان بەدڵ بێ بەڕێزان هەتاوەکو ڕێژەی share کردن و هەتاوەکو view ی وانەکان زیاتر بێ ئێمە هەوڵەین زووتر دەرستان بۆ دابەزێنین چونکە هەستەکەین بەشی پێویست خەڵک تەماشای دەرسەکەی کردووە و کەسانێک هەن. کە ئێستاکە چاوەڕێی دەرسەکەی تر ئەکەن. بەڵام ئەگەر بینین و بینەری ئەم ڤیدیۆیانە کەم بێ ئەوا ئێمە زۆر خاوتر دەرسەکان دائەبەزێنین. لەبەر ئەوە داواکارم کە share ی بکەن بەو ئومێدەی کە بگاتە زۆر کەس. شتێک کە ئەمەوێ لە خزمەتتانا باسی کەم ئەویش ئەوەیە من ساڵانێکی زۆرە کارم لەسەر زمان کردووە، ساڵانێکی زۆر زمانی ئینگلیزیم وتووەتەوە، فارسیم وتووەتەوە، بە دەورە عەرەبیم وتووەتەوە، کوردیم وتووەتەوە و هەوڵم ماوە تەکنیکەکان فێر ببم، ئەم تەکنیکانەم لەسەر زمانەکانی تری جگە لە زمانی فارسی و عەرەبی و کوردی و ئینگلیزی و ئەوانە هاتووم لەسەر ئەڵمانی، فەڕەنسی، تورکی، یابانی ئەمانە محاوەلەم کردووە بزانم کە چۆن سەریع ئینسان شت فێرە بێ، چۆن ڕاستە، چۆن هەڵەیە. لەبەر ئەوە ئەم ئەزموونەم هەموو کۆ کردووەتەوە کە بەڕاستی ئینسان زەحمەت و مانووبوونی تەمەنێکی خۆی حەز ناکات زۆر بە هەرزان و بە بەلاش و بە شت بیخاتە بەر دەست خەڵک. بەڵام من ئاوات ئەکادیمیم دامەزراندووە لەم سەرەتایەشەوە کۆرسی ستراتیژیەکانی فێربوونی زمان کە ئەم ئەزموونەیە لە چۆنیەتی فێربوونی زمان کە نرخەکەی 40 دۆلارە من بە 20 هەزار دامناوە. ئێستاکە فرسەتە ئەتوان بەشداری ئەو خولە بکەن. بە دڵنیایی خەڵکانێک بەشداریان کردووە، پێیان ڕاگەیاندون کە زۆر ئیسفادەیان کردووە، هەنێکیان پەشیمانن کە ڕۆژانێک ئەمەیان نەخوێندووە، هەرچەندە من پێشتر بە ئۆنلاین ئەمەم نەبووە. لە سلێمانی یەک دوو جار کۆرسی ستراتیژەکانی فێربوونی زمانی ئینگلیزیم وتووەتەوە. ئومێدەوارم کە جێگای سوود و ڕەزامەندی ئێوە بێ. بەشداریکردن زۆر ئاسانە لە ڕێی کۆرسی لە ڕێی سایتی ئاوات ئەکادیمیەوە دەرسەکان بە ئاسانی ئەتوانی لە مۆبایلەکەتا بیخوێنی و تۆ بۆ بەشداریکردن تەنها ئەوەیە نامەیە بنێرە بۆ page ی ئاوات ئەکادیمی لە فەیسبوک و لەوێوە هاوکاری ئەکریت. هەر شتێکت پێویست بێ ئێمە لە خزمەتتاین. هیوای سەرکەوتن و بەختەوەریتان بۆ ئەخوازم. ئومێدەوارم پشتگیری ئاوات ئەکادیمی بکەن تاوەکو بەرهەمی زیاتر، کاری زیاتر، خزمەتی زیاتر بە ئێوەی ئازیز و خۆشەویست بکەین. خواتان لەگەڵ.